ترسێنەرن، سەڵسەلە و جەلجەلەی جەڕەسی تیا نیە، ان الابرار یشربون من کأس کان مزاجها کافورا. بەڵام باسی کافر، خذوه فغلوه ثم الجحیم صلوه ثم فی سلسلە ذرعها سبعون ذراعا فاسلکوه انه کان لا یومن باللە العظیم. ئەوەش مۆسیقارەکان ئەزانن چۆن تەعامولی نۆتەی مۆسیقا لەگەڵ کەلیماتی لەحنا ئەکرێ. ئەوە تەرتیب کردنی کەلیمەکان. ئەفەرمێ، وسیق الذین اتقوا ربهم الی الجنە زمرا حتی اذا جاءوها وفتحت ابوابها، لێرە واوێکی هێناوەتەوە لەبەر ئەوەی بۆ حاڵەتی نەفسی ئەهلی جەهەنەم کە بپاڵەهێنرێن بەرەو جەهەنەم کە ئەگەنە دەرگای جەهەنەم بەیەکجارەک ئاسارەکەی ئەبینن و ئەکرێتەوە ترس و هەلەعیان زۆرتر ئەبێ، بەڵام ئەهلی بەهەشت کە واوی حالیە لە کاتێکا ئەهێنرێن بەرەو بەهەشت و لە کاتێکا دەرگاکەی کراوەتەوە پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ بۆنی بەهەشت مەسافەی مانگە ڕێیەک ئەڕوا. وردە وردە بۆنەکەی بەسەریانا دێ و تەفاعولێکی تەبیعی لەگەڵ ئەکەن هەتا ئەچنە ناوی. تەرکیب کردنی قورئانی پیرۆز بەو شێوەیە، هەڵبژاردنی حەرفەکان، پاشان هەڵبژاردنی کەلیمەکان کە لەگەڵ هەڵوێست و حاڵەتی نەفسی و دیمەنەکەشا بگونجێن. وشەی ئیلاه، وشەی ڕەب، وشەی ئەوە. تەبعەن زمانی عەرەبی بەڕاستی زمانێکی زۆر دەوڵەمەندە لە ناحیەی فۆنەتیک، لە ناحیەی مۆرفۆلۆژی، لە ناحیەی سەرف. بۆ نموونە هەرچی ئەوە ڕاغبی ئەسفەهانی ئەفەرمێ، هەروەها لە معجم مقاییس اللغەی ابن الفارسە ئەڵێ هەرچی کەلیمەیەکی عەرەبی فائی فعلەکەی قاف بوو، عەینی فعلەکەی طاء بوو، ئیتر مەعنای تەجزیئە ئەدا، بۆ نموونە قط ما قط من بهیمە وهو حی فهو میت، پێغەمبەر صلی اللە علیە وسلم ئەفەرمێ بۆ گۆشت لێکردنەوە ئەفەرمێ قط، قطع بۆ درەخت، قطف بۆ میوە، قطر بۆ تەجزیئەی ئاو. بەو شێوەیە کە تەماشای کەلیمەکانی قورئانەکەی هەمووی هەڵبژاردەی بەو شێوەیە. بۆیە لە کاتێکا کە خەنسا یان ئەبو جەهل یان شارەزاکانی زمانی عەرەبی کە لەو زەمانەشا هەموو هەر شارەزا بوون چونکە غەڵەتێکی نەحوی نەکرابوو کە سەیریان ئەکرد ئەیانوت، یسمی محمد اصحابە شهداء، ئەم کەلیمە گەورە و موهیمە ئیختیاری ئەم کەلیمەیە بۆچی؟ چونکە داخڵ بوونی ئیسلامەکە بە ئەشهەدوە، ئەشهەدوس کە شین و هاء و دال حەرفی ئەسڵی ئەو پیتە ئەو کەلیمەیەن، شین و هاء و دال جارێک بە مەعنای حەضەرە دێن، فمن شهد منکم الشهر فلیصمه، یان بە مەعنای بینین دێن، فلیشهد عذابهما طائفە من المومنین، ئینسانیش کە ئامادە بوو وەکو بەڕێزتان هەموو ئامادەی ئێرەن، منیش ئەبینن، عیلمێکتان بۆ دروست ئەبێ کە بتوانن مەلامحی من نەقڵ کەنەوە بۆ دەرەوە، کە عیلمەکەش دروست بوو واجبی ئیقرار دێتە پێشەوە، فشهد شاهد شهد شاهد من اهلها ان کان قمیصه قد من قبل فصدقت وهو من الکاذبین، ئیتر دێتە شوێنی ئیقرار کردن، کەوابوو ئەم پیاوە ئەبێ بە شاهید بە ئیسمی فاعل بۆ یەک جار، کە بوو بە ئیسمی فاعل وەزیفەی بەردەوام شاهیدی دانە لەسەر عەدلی ئیسلام، عەدلی ئیسلام شاهیدی دان، ئەبێ بە شەهید ئەبێ بە صیغەی موبالەغە، چونکە حامل ئەبێ بە حەمال، ساحر ئەبێ بە سەحار، کەوابوو شاهیدیش ئەبێ بە شەهید کە صیغەیەکی تری صیغەی موبالەغەکەیە، خوای پەروەردگاریش ئەفەرموێ، ویتخذ منکم شهداء، یەعنی لە شاهیدەکانیش شەهید وەرەگرێ ئەگەر یەک جار شەهادەی حەقی دابێ و کوژرابێ، لە شەهیدەکانیش حەق وەرەگرێ بە هەمان شێوە یتخذ منکم شهداء، ئا بەو شێوەیە قورئانی پیرۆز وشەکانیشی هەڵبژاردوون و ئیختیار کردوون.